بۆ بۆی لێ هاتووە بۆ خاتری خوا. لە شۆکایە. سامت بووە. ئەی کاک ڕەشید گیان پێم نەوتی ناتوانێ یەک کەلیمە قسە بکا شۆک بووە. بە قورعان بۆ بە بووکەڵە. نانا بە قوربانێ بم نا. کاک سەعدی وەعد بێ ئەوەی لە تۆی داوە بەس پێم بڵێ کێیە ئەگەر لەگەڵ ئەم کاک ڕەشیدە نامان کوش بزانە. وەڵایی بە لەقەن هەو شتێ بڕم. بەو خوایە تەواو سەعدی زمانی نەما. باشە بڵێی پاسکیل لێی یابێت. کورە شەڵا پاسکیل بوایە بەخوا پێئەچێ مەشتە گەورەکان بێ لێی یاوە. ئەم جارە دەرکی پێیەکەم ئەم پیاوە بەوە بێتاقەت بووە چونکە هەموو جاران بەبێ تۆ ناژیم دیارە ئەم پیاوە بەوە وای لێهاتووە کە من پێم و لێ جیابمەوە لە دوکانەکە یا من یان تۆ. سەعدی قسەی کرد دەنگیاتەوە. سەعدی باش بوو. کورە نەخۆشی سەعدی. کوڕی سەد یادگاریم لەگەڵ پێکەنینانایە. قوربانێ بم. بەڵێ لیمۆ بەڵێ ئەبڵا بەڵێ بێژەن من ناتوانم لەو پیاوە جوانەی جیا ببەوە. قوربانی بم. پیاوە هەبوو ژیانی یادگاریە پیاوەکە سەری بەرزقا ئەگەر و پیاوە لەگە من نەمینیم دەستم ئیشێ ناگری بەبێ تو دەمرم. منیش بەبێ تۆ ناژیم دڵنیابە لەوە. تەواو کاک سەعدی گیان تۆ مادەم بەوە توڕە بوویتەوە کاکە ئەوە ناماقوڵی کرد غەڵەتی کرد. کورە خۆ ناماقوڵی کرد بەبێ ئەوە ناژیم. بۆچی سەعدی گیان بۆچی بەبێ ئەو ناوکرێ؟ لەبەرئەوەی ڕەشید پیاوێکی پیاوانەیە، ڕەشید پیاوێکی دەست پاک و سەر بە ڕزقە، ڕەشید و هەمی دنیا، ڕەشید و خۆشەویستی هەمووان، ئەمان یەک دروشمی دەڵێم دەبی ئەنگۆ لە دوم برێینەوە، خۆشەویستی خوا و خەڵک، کاکە ڕەشیدی بە کەڵک، خۆشەویستی خوا و خەڵک، کاکە ڕەشیدی بە کەڵک، ڕەشید سلا منە، ڕەشید دڵا منە، ڕەشید ڕوحا منە، ڕەشید جارەشکە وامە کە دەزانی چم لێ هات ڕەشید، ڕەشید لە پاشەوەی کەک ئەمنت دەرکرد، کەک وتت جیا دەبینەوە، ڕەشید ڕۆیشتم ئاگام لە خۆ نەما، مێشکم لە سەرم نەما. هەر ڕۆیشتم هەر ڕۆیشتم ڕەشید لە ناکاوەچی یەکسەر لە ئەرزەکە کەوتمە خوارێ ڕەشید چاوی خۆم کردەوە نییە دەبینم دکتۆر لە سەرمە وڵا کابراش لەوێ ڕاوەستە گوتم کاکەم لێرە چ دەکەم گوتێ تو لە خۆ چووی زانێ لە خۆشەویستی ڕەشیدی قوربان ماسەشکشم بدێ لە پاشان کابرا هات ئەوەندی گوتم وەرە لێرە کانا چایەکی بخۆ گوتم لە ڕای خوای کرد ئیشی بەیە کابرا ڕۆیشت ڕەشید بە قوربان بم جارشکە وا نەکەی نا بەس ئاقڵ بم نا بە حەیاتی نایەڵم شتێکی تری وا ڕووبا جیا مەبنەوە جیا نابمەوە تۆش سەعدی گیان بیلبیلەی چاوی منی شادەماری خوێنی منی دڵی منیت سەعدی گیان ئەو پیاوە لە کوێیە با بچم چی پێویستە با بۆی بکەم بە قوربانێ بم مادەم تۆی وا لێ کرد. نا بە قوربان ئەو پیاوە گۆتی پێویست ناکەم لە ڕای خۆی کرد ئەوەندە گۆتم وەرە زۆری نا گۆتی هیچم ناوێ پارەشم دای وت وەرناگرم پیاوەش پیاوە کاکە پیاوی باش هەرمایە ئەی لەخوا بەزیا بێ کەواتە بۆ بۆ نێوە ئێوارە هەموومان دەعواتی کاک ڕەشیدین. وەڵاهی قسەشی جوانە. بۆ من کاکە بۆ بۆ هەموو شتێ بێ من بم. ئەی برا گەورە نیت؟ ئەرەوەڵا بۆ پارە و دەعوەت برا گەورەم بۆ شتەکانی تر لە دوای دواوە مەڵێی کلکم.